بەڵێ ئەمشەو دوا شەوی هەڵوەرینە، شەوی یەڵدا، شەوی عەشق و ئەوینە. نەکەی گیانە ئەگەر خەونت لە کۆچە، خەنجەری بڕیارت دەرکەی لە سینە. گوڵم ئای چەند دڵشادم کە هاتی، ئەڵێی ساتی بەهات و پڕ لە هاتی. نەیەی نایات پیت و وشە و هۆنراوە، دەبینی چەشنی باران دێی کە هاتی. خەڵکی دەڵێن ساڵێکە شەوی یەڵدا، لەگەڵ تۆدا چەند کورتە شەوی یەڵدا. بە کامی دڵ نە تەماشا و نە دواین، بە ئێمە چی درێژ بێ شەوی یەڵدا. هەمیشە بۆنی تۆم لێ دێ. هەمیشە بۆنی تۆم لێ دێ. هەمیشە بۆنی تۆم بۆ دێ. لەوەتای گوڵاوی عەشقت بە ماڵەکەم پڕژاندووە. لەوەتای بخوردی عەشقت لە ماڵەکەم سووتاندووە. هەمیشە بۆنی تۆم لێ دێ. هەمیشە بۆنی تۆم بۆ دێ. لەوەتای تۆ بارانت ڕاسپاردووە یەکەم ڕشێنەی پایزی لە من بدات، لەوەتای تۆ هەتاوت ڕاسپاردووە یەکەم کازیوەی بەیانی لە من بدات، هەمیشە بۆنی تۆم لێ دێ، هەمیشە بۆنی تۆم بۆ دێ. لەوەتای تۆ چرپانووتە بە کوێی گوڵ و ڕیحانەدا، بە گوێی باخی هەرچی ئەم نیشتیمانەدا، گوڵاوی ئەوین بڕژێنن بە ناو ئەم ماڵە جوانەدا، هەمیشە بۆنی تۆم لێ دێ، هەمیشە بۆنی تۆم بۆ دێ. لەوەتای تۆ شەقامت ڕاسپاردووە هەنگاوەکانم بۆ باخی گوڵێ بەرێ، لەوەتای تۆ خەمەکانت ڕاسپاردووە بۆن خۆشم کا مەستم بکا دڵم بەرێ، هەمیشە بۆنی تۆم لێ دێ، هەمیشە بۆنی تۆم بۆ دێ. لەوەتای تۆ چوویتە ناو خەونەکانمەوە، لەو ساتەوەی وەکو ڕۆحم پەیوەستی بە ژیانمەوە، هەمیشە بۆنی تۆم لێ دێ، هەمیشە بۆنی تۆم بۆ دێ. من بۆ ئەوەی هەمیشە بۆنی تۆم لێ بێ، هەمیشە بۆنی تۆم بۆ بێ، بڕیارم دا لە ناو تۆدا بتوێمەوە، جۆرێکی وا بە کەس بە کەس جیا نەکرێمەوە، هەمیشە بۆنی تۆم لێ دێ، هەمیشە بۆنی تۆم بۆ دێ. وێرانە. شەوی هیجران، شەوی گریانە ئەمشەو. شەوی کۆست و خەم و قەیرانە ئەمشەو. لە ڕووتا گەر حەواسی بێ دڵی من، لە ڕووی خۆما سەری سەد ژانە ئەمشەو. شەوی کۆچ و شەوی بێ شەمعە ئەمشەو. کە چاو دەریا و شەوی پڕ دەمعە ئەمشەو. لە سای کۆچی ئەو هەموو دۆست و یارە، ئاسمان ڕەش ڕوگای بێ لەمعە ئەمشەو. وڵاتی دڵ سووتەرۆی جەنگە ئەمشەو، گوڵی ئەستێرە کز بێ ڕەنگە ئەمشەو. دڵێ تا ڕۆژ وەکوو بولبول بناڵێ، ئەوی خەوتوو دەڵێ بێ دەنگە ئەمشەو. لە داخی کۆچ، لە داخی تانە ئەمشەو، کە لێم زیادە دڵ و ئەم گیانە ئەمشەو. دەنۆشم بادەی مەستی و هەر بە ئاگام دەپێوم خەم بە سەد پەیمانە ئەمشەو. سوپاستان ئەکەم ببورن تۆزە. سڵاوتان لێبێ بەڕێزان هیوادارم هەموو چرکە و ساتێکتان خۆشەویستی و بەختەوەری بێ. من چاوە نوقێنم ئەگەرێمەوە 70 ساڵ بەر لە ئیستا. کاتێ. برای مام برای ڕەحمەتی با بیناسن. ئێستا ئێڵێم 70 ساڵ بەر لە ئیستا تەبعەن من لە سابونکەران لە دایک بووم ساڵی 49 چووینە کارێزی ئەحمەد زەنگەنە بەڕاستی ئەو حەلە با وا بڵێم ئێمە ئەبێ سەریح بین خۆشەویستی لە ناو کۆمەڵا زۆر بوو باری کۆمەڵایەتی هەموو دراوسێ خوشک و برا بوون. هەموو شەوێکمان ئێمە کە مناڵ بوون لەو ساڵانە لە سەرەتای 50 و 49 شەوی یەڵدا بوو. بۆ؟ دایکم نەیەهێشت بە ڕەحمە بێ بچینە دەرەوە، مناڵانی گەڕەک، عومەری کەریم ئاغا لە من مناڵتر، منیش مناڵ بووم، برایەکم هەبوو زۆر قسەخۆش، حەتا بە ناوی دایکم ناوی ناوەڵی خۆشەویست ئەیگوو یەک پارچە دڵمی یەک پارچە ڕۆحمی، ناو نرا یەک پارچە، عیزەت یەک پارچە، ناسراو، بەڵام بەداخەوە لە 61ەوە پێشمەرگە بوو، سەرەتای شۆڕشی ئەیلوول من چوومە زانکۆی بەغا، 65 هاتمەوە پێشمەرگە بوو، ساڵی 70 هاتەوە ئۆتۆمبێل لێیە. من ئەڵێم خۆزگەم بەو زەمانەی مناڵی خۆم کە دایکم عانەیەکی یامێ ئەچووم بۆ مەکتەبی غازی، ئەو زاتەی کە ستارەکەی بەسەرەوەیە یەکەم بەڕێوەبەری مەکتەبی غازی بوو کە من چوومە پۆلی یەک ساڵی 49. ئەم فلسە نرخی هەبوو. کە ئیستا جاران وترا بەخوا فلسە سوورێکم نییە. ئەم عانەیە نرخی هەبوو. ئەو دە فلسە نرخی هەبوو. خۆشەویستی بەڕێزان هەموو کارێک ئەکا. هەموومان بیستوومانە چۆن با بڵێین شیرین و فەرهاد، فەرهاد ئەو شاخەی کون کرد لەبەر خۆشەویستی شیرین. هێوادارم بە تایبەتی دوو هاوسەر لەگەڵ یەکتریا خۆشەویست بن. من زۆر ئەبیسم لە ژنان لە خێزان لە یەک ئەترازێن نەبوونی خۆشەویستیە. ئەگەڕێمەوە سەر عێزەتی برام ئەمەنگە قسە خۆش بوو قسە خۆش زۆر بوو ئەمە حەسەنی شیرین با بڵێین ئەمە خاڵە ڕەجەب بە دەیان باسی ئەوەکەم هەتا دوای خانەنشینم قسەکانیم لە هاوڕێکانی و خۆشم کۆ کردەوە و کردم بە کتێبێکی نامیلکەیەکی بچووک. هەموو قسەکانیشی ڕەخنە ئامێز بوو وەختیشتان ئەگرم حەتا دکتۆر زاهیر لەتیف پرۆفیسۆری زمانی عەرەبی برای عەلی لەتیف لە دوو حەلقە حەلقەیەکی لە کوردستانی نوێ حەلقەیەکی لە گۆڤاری سلێمانی چوار پێنجێکی هەڵبژارد چۆن ڕەخنەی گرتووە یەکێ لە قسەکانی لە گورگەرە بێ پێشمەرگە بێ باوکێک تەمەنی 50 زیاد لە 50 ساڵ کچێکی بچکۆلەی 15 ساڵی ئەیەوێ بیا بە ڕەفیقەکەی خۆی ئەڵێ کاکە عێزەت فریام کەوە بە قوربانێ بم باوکم وا خەریکە منە بە ڕەفیقەکەی ئەویش ئەزانێ باوکی بە قسەیەو ناکا ئەڵێ کەی ئەڵێ سبەینێ مەلای مزگەو یەت بۆ ماڵەوەو بۆ دەسماچ کردن و مارە کردن ئەڵێ خەمن نەبێ وەڵا ئەویش دوای ئەوان نەکەوێ تەبعەن پێشمەرگەی و حەلە زۆرتان پێشمەرگە بوون ئەچوون لە ماڵان نانیان نەخوارد دوایان نەکەوێ نانی ئێوارە ئەخۆن ڕێک و پێک مەلا بسم اللە الرحمن الرحیم ئەکا و خەریکە بێ قسە بکا ئەڵێ مامۆستا مامۆستا ئاوایەک ئەکا ئەڵێ ها یەک پارچە ئەڵێ تۆ مەلای بە پێی قورعان بە پێی حەدیس رێنمایی ئەم هەموو خەڵکە ئەکەی توخوا تو پێغەمبەر رەوایە تۆ خۆ بەن بە شوو بم پیاوە شووی پێ ئەکەی هەر کابرا مەلا واقی وڕمێنێ ئەڵێ یەک پارچە بە نەعلەبی لەگەڵ شەیتان هەڵەسێ ئەو مارەکردنە چاوم ڕوون خۆشحاڵ بووم بەڵام تکراری ئەکەمەوە تکراری ئەکەمەوە گەنجەکان بەتەمەنەکان خۆشەویستی لە دڵ و دەروونتان بێ قەناعەتتان بێ پیریشتان پێوە دیار نابێ هەموو تەمەن درێژ بن. مامۆستا گیان زۆر سپاست دەکەم. من یەک شت لە کوردا بەدیەکەم ئێمە ئەم شەوەڵین درێژترین شەو شەوچەرە ئێمە ساعە حەوت دەستمان پێکرد ئێستا بەس هەمووی سەیری سەعات دەکا و پەلێتی و هونەرمەندەکانم زیاتریان پەلەیە و هەمووی ئەڵێ بۆچی ئێمە تکاکەین جارێ هێشتا باوەڕتان نەبێ هێشتا ئەزانی لە کوێمانە هێشتا ڕوبعێکی بەرنامەکەمان نەڕۆشتووە لەبەرئەوە تکاکەین لەگەڵمانا بمێنەوە ئەگە بەو پەلە پەلە بۆیە کورد ئێستا ئەزانی لە کوێ بووین تکایە ئەوە لە هەموو بەرنامەیەکە لە کۆنسێرتە ئەڵێن تخوا ناکرێت تۆزە زوو تەواوی کەن کۆنسێرت ئێمە یەک دانە شەش مانگ گۆرانیەکان ئامادە ئەکەین ئەوی کە یەت هەروا سەیری سەعاتەکە ئەکا تکایە ئەم شەو شەوچەرەیە ئەوی کە ئامادەیە لەگەڵمان بمێنێتەوە ئێمە ئامادەین ئێمە خۆبەخشین لە خزمەتانین بۆ دڵخۆشکردنی ئەوە لێرەین. شاعیرێکی لاوی خۆشەویست کاکە هاشم چەمخارا لێرەیە ئەویش بە شیعرە جوانەکانی ئەمشەو هیوادارم چەپڵە ڕێزانی بکەین ئەو ئەویش بە دڵسۆزی خۆی گەیشتە لامان کاک هاشم گیان بەخێر بێی. یەڵداتان لێ پیرۆز بێت. لە منەوە شعری ئەم یەڵداتان پێشکەش، لە منەوە پێشکەش بە ئێوە، لە ئێوەوە پێشکەش بە دڵ یارەکانتان، بە خۆشەویستەکانتان. هەڵبەتە بە شەرمەوە لە حزوری ئەو مامۆستا خۆشەویست و بەڕێزانە. ئەم یەڵدایە وەک تۆ جوانە و لە دڵمایە، ئەم یەڵدایە چیرۆکێکە و بەسەرهاتی ئێمەی تیایە، ئەم یەڵدایە جوانەکەی قەت دوایی نایە. ئەی بووکی جوانی هەڵبەستم چا یەڵدات باش، ئەی پێکی شەرابی دەستم شوعلەی خانەی شەوی مەستم. یەڵدا یەڵدا شەوی عاشقانە مەڕۆ مەڕۆ هەتا عومرت تەواو ئەبێ و ئاوا ئەبێ ئەم ژیانە توخوا مەڕۆ یەڵدا شەوی عاشقانە. شنەی باخم هەستی ناخم نەرگزی مەستی سەر شاخم ئاهی هەناسەی پڕ داخم لە نێو نیشتمانی دڵم هەر تۆی مارش و هەم بەیداخم. دەی یەڵدات باش نەوڕەسی کەناری دەریام ئەی ئاوازی شەوی تەنیام دەی یەڵدات باش ئەی خەون و ئاوات و خولیام. ئەم یەڵدایە ئەم یەڵدایە با بێتە یەڵدای دڵداری ئەم یەڵدایە با بێتە یەڵدای دڵداری شەوی یەڵدا وەها جوانە پڕ بێ لە عەشق لە ئەوین و لە یادگاری. نوقڵە ماچ بکە بە دیاری دە گیانەکەم وەک پاساری ئاسمانم پڕ کە لە یاری پەخشی هەتاوی دڵداری زنەی زریسکەی مرواری. تۆ بۆ دڵم نەوای عود و ساز و تاری. تۆ بۆ ژینم هەموو وەرزێ وەک بەهاری. جا یەڵدات باش ئەتۆ دیاری پەروەردگاری. ئەم یەڵدایە لە دوورەوە ئامێزتم بۆ بکەرەوە. دڵ لە سینەما دەربێنە و مەمدەرەوە. بۆ یەکەم جار با مرۆڤێ بێ دڵ بژی. ئەمما چیرۆکی ئەم عەشقە بۆ عاشقان بگێڕەوە. دڵ لە سینەما دەربێنە و مەمدەرەوە. یەڵدایانە پێشکەشتانە گوڵی ناو باخی خەیاڵم. گوڵی ناو باخی خەیاڵم حەرامی ماڵی حەڵاڵم ئەی بەختە بارانی ساڵم وەکوو وەلی بۆ شەمی ڕووی تۆ ئەناڵم دەی یەڵدات باش ڕوومەت ئاڵی چاو کەژاڵم هەر یەڵدات باش لە مێژە بۆ تۆ عەوداڵم ئەی خۆزگە و کاش. هەمیشە ئەموت یەڵدات باش ئەم یەڵدایە ئەم یەڵدایە چۆن عیشقی تۆم لە دڵدایە تا هەتایە جوانەکەی قەت دوایی نایە خۆزگە دڵم ئێستەکە پەنجەی هەبوایە خۆزگە دڵم ئێستەکە پەنجەی هەبوایە. تا بۆ جوانی ئەم یەڵدایە دیوانێ شعری چاومەستی بنووسیایە. سوپاس بۆ کاکە هاشمی خۆشەویست بۆ وشە ناسک و جوانەکانی. هونەرمەندێک لێرەیە ئەو پێشمەرگەیە، پێشمەرگەیەکی گەنج، خولیای ئازادبوونی هەیە، خولیای ئەوەی هەیە کە بگەن بە خۆری ئازادی، ئەو کوڕێکی ڕۆژهەڵاتییە، تەنانەت لە واجبەوە بە جلی پێشمەرگانەوە هاتووە، لە زڕگوێزەوە، پێشمەرگەیەکی کۆمەڵەیە، گەنجێکی دەنگخۆشە، بەخێر بێت چەپڵە ڕێزانێکین، کە وتمان شەوی یەڵدا هەیە، وتی پێم خۆشە لەو شەوەیا بەشدار بم، بە ئاواتەوەم، بە ئاواتەوەم بە ئاواتەکانی خۆت بگەی لەگەڵ کوردانی ڕۆژهەڵات. ئەو پێشمەرگە جوانە، ئەو گەنجە لە ئێستەوە دوای خەوێک کەوتووە کە خەوی هەموومان ئەویش ڕزگاری کوردستانە. بەخێر بێیت. زۆر سوپاس. بەخێرهاتنی ئێرە موتان. باسی جیایی گرتوونە. دیسان من و تۆ، من و تۆمانە، باسی جیایی گرتوونە. هەر بەیکی مەیۆ لەسەر کۆی لەیلا، منیش بەو بایەوەم خۆشدەمە. هەر بەیکی مەیۆ گوڵ پێشانیۆ، یاخوا و بایە قەت بڵێنجە. هەر بەیکی مەیۆ کۆزەبایە بۆ، یاخوا و بایە کۆتە بایە بۆ. مەمنونم لەو تۆرە چاوە پەژارە دووەبانم دڵ ملاوە، دیتوڕا لەم ڕیژەرەش ئاسایی نەسلام و هێز نەمەرحەبایی. چەپڵ و نەقاوارەی ڕسوەیم لێدان، خەبەر شەیداییم بە شار و دێدان. مۆری بەدنامی بەن لە پیشانیم، جارم بەن بێژێن شێت و ڕەوانیم. یان دەستی بمکەن مەسی ئاسایی، مەحاڵە ئازیز هەینی بیایی. ئەی دڵ تۆ کردن شاری خەمبارێم، چیدا و بێچمەوە دار و نێدارێم. جەویرت بەرجەفای وەڵینێت، بە خۆشکیشی ڕۆژێ لێمارێم. میاوە و قژە.